ئەزیزان، ئێوە ڕەنگە ئەو شایەتیەم بۆ بدەن، ئێمە کەمتر چێژ لە باخ وەرەگرین، کەمتر چێژ لە گەشت وەرەگرین. بۆ؟ لەبەرەوەی لێرەوە چێ بۆ سیتەک، دەچێ بۆ مێرگەپان، یان لە هەولێرەوە دەچێ بۆ شەقڵاوە بۆ ناو باخەکەی خۆی، مناڵە کاتە دەرەوە و دیسان و خۆشی دەسەکا بە تەلەفزیۆن و تەلەفۆن، تەلەفۆنی بەدەستەوە ئەڵێ بۆ نمونە وەڵا جا بەس کورد ئەم بەزمەی هەیە، ئەڵێ خەتێکی بەلاشم هەیە، خەتە بەلاشەکە خۆش بێ، دەستی پێ دەکا بە نیو سەعات بە سێ چارەک، مناڵ ژەوە زیتەی چاوی ئەوێ قسە بکە ئەڵێ قسە بکە ئەڵێ وز بە، ئەڵێ قسە بکە ئەڵێ ئێ مناڵ تەواو خۆ من بدون کەلام نییە، بەرنامەیەکە بوو جاران بدون کەلام بوو، بدون کەلام و هەر ئاوا ئەڵێ وزکرد بە و ئاوا و بەزم و ڕەزم و دایکەکە داتە گوێ ئەڵێ باوکت تەلەفۆن ئەکات، وەڵا مناڵ بێزار بوو، بۆیە دەستی خۆش بێ هەفتەی داتۆ ئەڵێ نایەم. قاچە دا بە عەرز ئەڵێ نایەم بۆ باخەکە، چونکە ئەزانێ باخەکە یانی بدون کەلام، حەزەکا لە ماڵەوە بێ بە کەیف خۆی هەڵبەز و دابەز بکا. بۆیە دەستت خۆش بێ، خاڵێ لە خاڵەکان ئەوەیە کە بۆی پشووی هاوین گرنگ و موهیم بێت لەگەڵیا بێت، بیکەیتە پێشی پاسەکەوە، بیکەیتە پێشی تەکسێکەوە، لە پیکابەکەی خۆتا سەری خەی، بیبەی لەوێ. وەڵا من لە بیرمە بۆ خۆشی، من لە بیرمە لە مناڵی لە بۆ نمەسەن نزیک هەندێک تەمەنمان لە لادێ بوو، من تقریبا تاوەکو 8-9 ساڵ و ئەوانە لە لادێ بووینە، یعنی جاری وایە ئێستاش ڕەنگە باوکم لە بیری نەبێ، ئەمان برد جاران هی نەبوو، نازم کێلیان پێوت شتیان پێوت، هەنێ بەردمان ڕیز دەکرد، باوکم وەرە بزانین ئێرکەوێ یان نە، نەبوو وەختە بە هەنێ بەردمان ڕیز دەکرد، ئیتر منیش کۆمەڵە بەردم کۆ کردەوە، باوکم وی بزانین کاممان دەستمان ڕاستە. سوێنتان لەسەرم نییە ئیستا بەقەد 100 باخ، 100 باخی ئێستا چێژم زیاتر وەرەگرت، بەقەد 100 یاریگای ئێستا چێژم لێ وەرەگرت، بەردم تێگرد و باوکشم ئەیوت من دەستم ڕاستە یان دەستم ڕاستە. بۆ؟ لەبەرئەوەی ئەم ئیستا بیرەکەم و ئەم یاری باوکم، یەکەم بەرگەی گەرمامە گرت، دووەم بەرگەی تونیەتیم گرت، سێم فێری کردم کە ئەکرێت هەر ئاوی سەهۆڵاو نەخۆی، ئەگرێت ئاویشت پێ نەبێ و لە گەرمایە بی، چوارەم فێری تەرکیزی کردم. بۆ معلوماتە ئێستا گەورەترین کێشەمان لەگەڵ مناڵە ئەوەیە تەرکیزی نییە. مامۆستا ئەڵێ دکتۆر گیان سەری سەبورەکە ناکات، ئەڵێ من دەستی بۆ شەرحەکەم سەری ئەو لاکات، دەسەکا بە لوتیا، دەسەکا بە گیرفانێ، دەسەکا بۆ ئینەک، ئێ تەرکیزی نییە. بەس ئەو بەرد شکاندنەکەم باوکم بە شتێکی زۆر بەسیط لە مناڵیە بە منی دەکرد کە ئێستا زۆر ئاساییە، هەر لە بڕۆ گەڕەکەی خۆت ساحەیەکە دۆزیتەوە توانی ئەم وینە بکەی، ئینجا بڕۆ بۆ ئەسپ سواریەک، ئینجا بڕۆ بۆ تیر و کەوانێک، ئینجا بڕۆ بۆ ئەوەی ساچمەیەکت پێ و بۆ نمونە مەسەن ساچمەیەکت کڕیوە بە 30-40 هەزار دینار و پەرداخێکت داناوە یاڵە با نیشانشکێن بکەیت، کە مار سوننەتە، سوننەت نیشانشکاندن سوننەتە، ئەسپ سواری سوننەتە، کە ئەمانە هەندێ جار بیرەکەی تۆ کە لە فەرموودەیە باس کراوە پێغەمبەر درودی خوای لەسەر بێ بە گاڵتە باسی نەکردووە، دەڵێ مناڵەکانتان سواری ئەسپێ بکەن، مناڵێک سواری ئەسپێک دەکەی یان گوێدرێژێک دەکەی، خۆ هەر ئەوە نییە بڵێ گوێدرێژێکە، ئەمە دوایی بەم ئەسپ سوارە دوایی فێری ئەوە بێ کە چۆن سایەقی باش بکات، دەست زیاتر بگرێت، سوکانەکە باشتر بگرێت، کۆنترۆڵی قاچی خۆی بکات، کۆنترۆڵی بەرامبەری خۆی بکات، حسابێک و تەرتیباتێک بکات، متمانەی هەبێت، نەترسێ لە بەرزی. یعنی تۆ بە گوێدرێژێ فێرت کردووە لەوەچێ لە داهاتوو بێ بە مهندسێکی سەرکەوتوو. ڕەنگە بەڕێزێک گاڵتەم بە عەقڵمان بێ بڵێ تۆ سێ ئەم برادەرە چۆن دۆ دۆشاوی تێکەڵ کردووە بە ئەسپ سواریەک لە کوێ دەبێ بە ئێ بابە من موهەندیس دەناسم ئیستەش ئەڵێ من لەسەر دیوار سەرم گێژە خوا دەوەرە موهەندیسی بیناکاری بی لەسەر دیوار گێژ سەر گێژ خوا ئەڵێ وەستاکان نێرمە سەر دیوارەکە چونکە خۆم ناوێرم بچمە سەر دیوارەکە ئەڵێم ئەلێ ئەوە سەیری کە بزانە چەنە نوێڵی بکە و قیاسی بکە و بەس بڕێز بکە کەواتە تۆ ناتوانی لە داهاتووە بی بە موهەندیسێکی سەرکەوتوو بۆیە دەستت خۆش بێت دێمە ئەم خوشکە بەڕێزە کە ئەو مایکەمان بدەرێت لە پشووی هاوینە. لە پشووی هاوینە، ئایا پشووی هاوین ئیلا پێویستی بە بودجەیە؟ کە بۆ خۆی پرسیارێکی گرنگ و موهیمە. ئێستا بەڕێزێک سەیرمان ئەکات ئەڵێ ئەم برادەرە جەوی هەیە، شەبەکەی full ە، لە تێری قسە ئەکات، من ئەگەر بودجەم نەبێ دینار لە گیرفانما فەتەڕۆ بکات، ئایا پشووی هاوین 100% پێویست دەکات؟ کە ئەو وەڵامە بدەرەوە وەکو کچێک، وەکو منداڵێکی خانەوادەیەک، ئایا پێویستی ئیلا بە بودجە و بە دارایەکی زۆرە، یان هەندێ جار دەتوانین ئیستیغلالی هەندێ شت بکەین کە بودجەشی نەوێت؟ وا من دوای 20 ساڵ تر پارە کەوتە دەستم، 20 ساڵی تەمنم بڕوا، ئەو کچ و کوڕانەی کە لەبەردەست منن 15 ساڵی تر شووەکەن، 10 ساڵی تر کوڕە ژنێنێ، ئایا هەتاوەکو پارە دەکەوێتە دەستی من و دەستکەوێت دەستم تەواو وازی لێ بێنین یان پشووی هاوین دەکرێت؟ تەنانەت من با توانم بە بەڵگەش باسی بکەم کە ئایا هەموو لادێکان یان هەموو قەزا و ناحیەکانی کە لە دەرەوەی شارە گەورەکانن کە ڕەنگە بودجە و دارایەکی زۆر گەورە نەبێت، ئایا بەڵگەی لەسەرەوەی کە تەنها و تەنها بە پارە؟ بۆیە پرسیارەکەم لەم خوشکە بەڕێزە ئەوە بوو کە پارە گرنگ و موهیمە بۆ پشووی هاوین، بەڵام ئەگەر پارە بەدەستەوە نەبوو بەڕای تۆ چی بکەین؟ بەڕای من هەموو شتێک پارە نییە، ناتوانین هەموو شتێکیش بە پارە بکڕین، زۆر جار دڵخۆشی هەیە کە بە پارە ناکڕێت. ئەگەر ئێمە سەیری لادێکان بکەین، سەیر ئەکەین تەکنەلۆژیان زۆر زۆر وەکو ناو شار نییە بتوانین پێشکەوتوو و ئینتەرنێتێکی وایان هەبێ، بە خۆشحاڵی و ئێستا هەیە بەڵام بە ڕێژەیەکی کەم. بەڵام سەیرەکەی دڵخۆشن لەگەڵ وەزعەکە، یانی کەش و هەوایەکی خۆشیان هەیە کە ئەمانە بە پارە ناکڕێ، لەگەڵ خێزانەکان لەسەر سفرەکان کۆبنەوە. بەڵام ئێستا وای لێ هاتووە یانی بە بۆنەی ئینتەرنێتەکەەوە 10 دەقە دوای باوکی کەنانەکە تەواگایتە سەر سفرەکە، نە قسە ماوەک جاران، نە پێکەنینێک وەک جاران. بەڵام. کە ئەگەڕێتەوە بۆ سەر ژیانی کۆن سێرەکەی ئەم یانی هێڵی ئینتەرنێت نەبووە بەڵام بە خۆشی ژیاون دڵیان خۆشتر بووە لە ئێستا و سەرەڕای ئەمانەش من لایەنێکی تر جگە لە بێ پلانی و دانانی کات ئەگەڕێنمەوە بۆ ڕۆشنبیری بەڕاستی ڕۆشنبیری ئەبێ لە هەموو وڵاتێکا پەرەی پێ بدرێت بەڵام ئێمە یعنی چۆن بڵێ چاولێکەرین ئەتوانین ئەڵین فلان شار وای یا فلان وڵات وای کرد بەڵام بۆ خۆمان نەبین بۆی کە وڵاتێک وەسفی ئێمە بکات بە ئێمە بڵێ بڵێ بۆ ئەو ئەمەی داهێناوە ئەو ئەمەی کردو بۆ مناڵەکەی ئەم ئەمەی کردو بۆ دایک و باوکی بۆ ئەوان لە ئێمەوە فێری شت نەبن بۆ ئێمە بتوانین لەوانە ڕۆشنبیری وەربگرین.